لێکەوتەی جوڵە سیاسیەکانی هەڤاڵ بافڵ جەلال تاڵەبانی ناونیشانی وتارێکی نووسەر جەمال ئارێزە و تیایدا نووسەر دەڵێت، هەنگاوەکانی بافڵ جەلال تاڵەبانی ئەوەی بۆ هەموو لایەک سەلماندووە کە یەکگرتوویی بڕیاری سیاسی لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا دەتوانێت بە 18 کورسی پەرلەمانیەوە کاریگەری خۆی دروست بکات و لۆبی گەورە بۆ ڕاوبۆچوونەکانی بکات. نووسەر جەمال ئارێز لە وتارێکیدا بە ناوی لێکەوتەی جوڵە سیاسیەکانی هەڤاڵ باڤڵ جەلال تاڵەبانی نووسیوێتی، ئامانج لە هەڵبژاردنی پێشوەختە چاکسازی و نوێبوونەوەی سیستەمی سیاسی عێراق بوو، نەک لە گرێژنە دەرهێنانی ئەوەش کە لە 18 ساڵی ڕابردوودا بونیاد نراوە، لە سەروو هەموو ئەوانەشەوە دەستووری تەوافوقییە. چەمکی تەوافوق کە لە عێراقی نوێدا لەسەر دەستی سەرۆک مام جەلال تەبەنی کرا، لە سەروبەندی هەموو ئاڵۆزییەکانی چەند ساڵی ڕابردووشدا، هەر دەستگرتن بەو چەمکەوە بۆتە مایەی لەبەریەکنەترازانی عێراق. لە بەشێکی دیکەی وتارەکەیدا نووسەر ڕوونی دەکاتەوە، هەنگاوەکانی هەڤاڵ باڤڵ جەلال تاڵەبانی ئەوەی بۆ هەموو لایەک سەلماند کە یەکگرتوویی بڕیاری سیاسی لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا دەتوانێت بە 18 کورسی پەرلەمانییەوە کاریگەری خۆی دروست بکا و لۆبی گەورە بۆ ڕاوبۆچوونەکانی بکات. لەسەر ئاستی هەرێمی کوردستانیش کاتێک هەڤاڵ باڤڵ جەلال تاڵەبانی لە کۆبوونەوەیدا لەگەڵ ئەندامانی فراکسیۆنی یەکێتی لە ئەنجوومەنی نوێنەرانی عێراق دەڵێت یەکێتی هیچ ئیرادەیەکی سەپێنراو قبوڵ ناکات ئەوا ئەو هەنگاوەیە کە خەڵکی کوردستان چاوەڕوانین بۆ بەدیهێنانی هاوسەنگی سیاسی و نەسەپاندنی تاکە ئاراستەیەکی سیاسی بەسەر کۆی هەرێمی کوردستاندا. لەسەر ئاستی عێراقیش جوڵەکانی هەڤاڵ باڤڵ جەلال تاڵەبانی بەو ئاراستەیەیە کە یەکێتی بە پشتبەستن بە چەمکی تەوافوق و سیاسەتی چەپکە گوڵەکەی سەرۆک مام جەلال دەیەوێت کورد و هەرێمی کوردستان شەریکێکی فیعلی پرۆسەی سیاسی عێراق بێ و کورد وەک سەردەمی سەرۆک مام جەلال یەکگرتوو و سەنگینانە لە بەغدا بێت، ببێتە پارسەنگێک بۆ هاوکێشەی عێراق نەک ببێتە سەنگێک لە تایەکی تەرازۆکە و عێراق لە بەرژەوەندی لایەکی هاوکێشەکەدا قڵپ بکاتەوە. لە کۆتایی نووسینەکەیدا نووسەر دەڵێت، دەکرێت جگە لە یەکێتیەکان لایەنە سیاسیەکانی دیکەش بە گشتی پاڵپشتی جوڵەکانی هەڤاڵ باڤڵ جەلال تاڵەبانی بن بۆ ڕێگری لە سەپاندنی ئیرادەیەک لە دەرەوەی ئیجماعی کوردی و دەستگرتن بە چەمکی تەوافوق و مافە دەستوریەکانی هەرێم لەسەر ئاستی عێراق و تێوەنەگلانی خاک و گەلی کوردستان و عێراق لە ململانێ ئەقلیمێکاندا.